لە کۆمەڵگا چۆکو کۆمەڵگای ئەمریکیا کۆمەڵێک زانا ئەخوڵقێنرێ و کۆمەڵێک زانا لە جیهان لە دەوری خۆی کۆکاتەوە کۆسمۆلۆژیا مەراقێتی باشە مەراقێتی بۆیە بە چەندین ملیار دۆلار لە ناسا سەرفەکە باشە لە ناسا سەرفەکە بۆ ئیکتیشافاتی نوێ بکە لەو لەو بوارە بەڵام ئەمە لە هەی ئێمە ئەمە مەراق نییە ژینگە بەرەو کوێوە ئەڕوا دەرەجەی حرارەی زەوی بەرەو کوێوە ئەڕوا کونە ڕەشەکان هەیە یان نییە بایۆلۆجیا لەگەڵ تێڕوانینەکانی ئێستای بەشەریەتا دێتەوە نایەتەوە چی تازە خوڵقێنێ تازەترین تیۆری فیزیایی نوێ چییە تازەترین تیۆری کیمیایی نوێ زانستی کیمیایی نوێ چییە ئەمانە بابەت نین لەم ناوچەیە ئەمانە مەوزوع نین لەم ناوچەیە یعنی ئێمە ئەزانین ئەوروپای پێش ڕێنیسانس کاتێک ئەم مەوزوعانەی بۆ دروست ئەبێ خوێنەدا خوێن باشە خوێنەدا خەڵک لەو پێناوە گیانە بەخشێ خەڵک لەو پێناوە خەباتەکە خەڵک لەو پێناوە ئەمرێ یعنی ئەوەی کە کۆمەڵگا تەحەولە بێ بۆ کۆمەڵگایەکی هەڵخەڵەتێنرا و بارکراو بە کۆمەڵێک مقدەسی مزەیەف باشە دواتر ئەم کۆمەڵگایە بیر لە ژیانی خۆی ئەکاتەوە بیر لەوە ئەکاتەوە چۆن بژی ژیانکی شایستە و بە کەرامەتەوە بژی ئەمە بیدایەتی بیرکردنەوە عقلانیەکانە کاتی تر باسمان کردووە بیرکردنەوە عقلانەکان لە یۆنانەوە و لە فەلسفەوە سەری هەڵداوە بەڵام دواتر بەرەو زانست ئەڕوا بەڵام کاتێک کە تۆ بیرکردنەوەکانت بیرکردنەوەی عقلانی نین باشە لەناو زانکۆتا تۆ بیرکردنەوەی عەقڵانی نییە کاکە باسمان لەوە نییە لەم لەم کولتوری ئێمە لەم ژیانەی ئێمە زانا نییە نەخێر ئێمە ئێمە لە ناو زانکۆکانمانە خەڵکی وامان هەیە زانای وامان هەیە ئەوەی من ئاگادارم 90 پەیپەری هەیە لە ئاستی جیانە جیهانە مەسەلەن وەکو بڵێ مەرجەیەک ئیسفادەی لێکرێ زانایە بە مانای کەلیمە بەڵام ئەمە شخصێکی نامۆیە بە کۆمەلگای ئەمە شخصێکی نامۆیە ینی زانا لە کۆمەلگای ئێمە کەسێکی بەڕێز نییە جێگا ڕێز و تەقدیر نییە هەروەکو چۆن فەیلەسوف لە زیهنیەتی تاکی ئێمە کەسێکە تەواو نییە شێتە زۆری خوێندۆتەوە ئینسان کە زۆری خوێندەوە تێکەچێ شێتە بێ باشە زاناش جێگای تەقدیر نییە ئەوەندەی ستەمکارێک جێگای تەقدیر و ڕێزە باشە ئەوەنەی ڕێز عشرەتێک جێگای ڕێز و تەقدیرە ئەوەنەی عوامێکی بەڵتەجی جێگای ڕێز و تەقدیرە زانە جێگای ڕێز و تەقدیر نییە.